سیکا دەست هلاتا ما ڤەدا سەر شەرق و غەربێ هێز و جەنگا لاوێ ما کیە ئێ پێکاری بێ مەهەبوون مال و مەودان سەرخەبوون و سەرهلدان ئالێ زانست و زانین لە هەر دەری مەهلدان چەرخا فەلەک ڕاوەستا لەژێر ڤادەمێ داوی ئەم تەفکەتن بندەستا سەتەم کۆچا خۆدانی هەمی ئاوارێ جیمە ئاسێ کرن ئەو زندان هەر دنالین خۆرتێمە دبەند و تۆر و قەیدان لێ بەهار قەت نامینێ کۆچا خوا هەر داتینێ پشتی زڤستانە ڕەش تێ دەرژ بن کولینێ هەر کەس دبن وەکو هەف شەو و ڕۆژ تێن قەدارێ ڕۆوێ هلێل هەر دەری پشتی vێقا ئێوارێ کورد خویا بوون شەپەرزە سەد ڕێچک و بەند و سەر چمکی نەرێزەک یەک بوون لوان کۆم دبوون دژبەر دوێ ڕۆژا تاریدا دوازدەهێ ئادارێ 2004دا دەفدەف کێوێ بەهارێ شەڤا ڕەشی تاڕستان گرتە سەر قامشلۆکێ بووکا کوردی دلۆڤان دوخترا بەربرۆکێ دژمن ئەمدانە بەر هەف خۆرتێمە گەلە کوشتن پر زارۆک و پیر و ژن بریندار لە دەرهشتن لێ ملەت سەری هلدا ژ ئاڤا مەزن تا شامێ شەوقا سەرهلدانامە ددا خاصێ و عامێ کوردستان وارێ مەیە مەفرۆت بۆ وی گەیان ئارزان دبە بۆ خاکێ زارۆک و مال و مەودان پێل و شاپێ شۆڕەشی هەر فرات بخمخمە دج لە مێرەک جان فیدا لکەلها کێف و دمدمە کوردا هەر تشت گوهەرتن ڕۆمان و رست و چیرۆک پشتی ئەوێ ئادارێ وێنوو ببا هەر دیرۆک